دەکەمان بەجێهێشت بایکۆت ماکرد. ناکرێ عیبە پەرلەمانی کوردستان تەنها بە پەیام بە وتەی چەند سەرۆکی فراکسیۆنێک ئیکتفا بکات لەسەر ئەم دۆخە کارە ساتاوەی ئەفرین. بۆیە ئێمە پێمان وابوو داواش ماکرد دوور لە مزایدە سیاسی، دوور لە ململانێ سیاسی، کە ئەمڕۆ پەرلەمانی کوردستان چەند بڕیار و ڕاستپاردەک دەربکا بۆی حکومەتی هەرێم پابەند بکا بەوەی کە هاوکاری لۆجستی، هاوکاری سیاسی، هاوکاری مرۆڤی مرۆڤایەتی، هاوکاری دیبلۆماسی لە هەمووشی گرنگترکردنەوەی دەروازەکانی باشووری کوردستان بوو بەڕووی ئەو ناوچانە بۆی هاوکاریان پێبگا. بەڵام بەداخەوە دیسان بینیمان پەرلەمانی کوردستان لە ئاست ئەم دۆخە کارەساتاوەی ئەفرین نەبوو. ئەم پەرلەمانە چ وەڵامی خەڵکی کوردستان دەداتەوە کە زۆر درەنگ لەسەر ئەفرین و بەخراب دێتە وەڵام؟ هیچ نەبووایە، هیچ نەبووایە. وێڕایکردنەوەی دەروازەی سمێلکە ئەمڕۆ چەندین ساڵە هێز و لایەنە سیاسی جیاوازەکان داوای دەرکردنی سوپای تورکیا دەکەن کە لە هەرێمی کوردستانن سەروەری و سنووری هەرێمی کوردستانیان بەزاندووە. ئەمڕۆ دەبوایە هەستی نەتەوەی و نیشتمانی وامان لێ بکا ئەم بابەتەی ئەفرین بە لایەکی کەشدا وا بیخەین کە پەرلەمانی کوردستان بڕیارێک دەربکا بۆ دەرکردنی هێزەکانی سوپای تورکیا لە هەرێمی کوردستانی باشوور. بەڵام بەداخەوە، زۆر بەداخەوە، وێڕای ئەوەی خۆی لە بەر پرسیارەتی دزیەوە ویستی بە مزایدی سیاسیش مەسەلەکە بەلاڕێدا بکا. ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان، ئێمە وەکو فراکسیۆنی گۆڕان دووپاتی هەڵوێستمان دەکەینەوە. ئەفرین کورد بوونە، نەتەوەیی بوونە، نیشتمانی بوونە. دەبێ هەموومان ململانێ سیاسیەکان بەلاوە بنێن، مزایدەکان بەلاوە بنێن. ئەو حکومەتی هەرێمە کە پێمان وایە حکومەتێکی شکسخواردوشە پابەند بکرێ ئەوەندەی لە دەستی دێ لە کردنەوەی دەروازە لە هاوکاری مرۆیی سیاسی بۆ ئەفرین دابین بکا.